ئەرێ وەڵا ئەوەندە خۆشە یاڕەبی هەموو ساڵێ ئەوا بە خۆشی بیدیری. ئێرە ماڵی بەساڵاچوانە لە سیتەک کە ئەمڕۆ دایە ئایشە تەمەنی بووە بە سە ساڵ و مۆمی سە ساڵەی تەمەنی کوژاندەوە لەگەڵ هاوڕێکانی. جا من پێم خۆشە ئەگەر توانای هەبێ چەند قسەیەکی لێ بکەم. دایە گیان سڵاوە لێ بێ چۆنی؟ بەرێ. چۆنی ئەحواڵێ؟ تۆ باشی؟ باشم بە قوربانت بم. ئەمڕۆ دڵت خۆشە کە ئەرێ وەڵا ئەوەندە خۆشە یاڕەبی هەموو ساڵێ ئەوە بە خۆشی بیدیری دەی ئیشەڵڵا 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 ئەوە بە خۆشی بیدیری لەوە ئەمڕۆ تەمەنێ بووە بە سە ساڵ تۆ ئارێ وەڵا یاخوا قەت لا خۆشی لێ دیری خوا هەر ئەوە بە خۆشی بیر ئەوە یاخوا هەر بە خۆشی بێ ئێستا ئەدەمەوە دایە چۆن زانی و کە تەمەنێ بووە بە سە ساڵ چێ پێی وتی چێ پێی وتی تەمەنێ بووە بە سە ساڵ لازم ئەو خوشکم ئەوان پێیان وتی ناوی چییە؟ ژیارخان ئێمە ئەوە برادەری کچەکانمانن. دایە ئایشە تۆ یەک شتم پێ بڵێ. لە خۆ لە ژوورێکی دانیشتوم ئەرێ وەڵا هەموو ژوور بە خانوو هەموو فرۆشاوە مڵک هەموو فرۆشاو باوکیان نەما و ئەی بە قوربانت بم. باشە ئەمڕۆ کێشیان بۆ هێنابووی؟ ئەوە لە کێکەکە خوارد؟ خۆش بوو؟ بوارێ بە ماڵەوە ئەڵم خۆش بوو کێکەکە؟ ئەرێ وەڵا ئەرێ وەڵا خۆش بوو خۆش بوو ژیارخانیش لێرەیە کەم دێر کەم ئەی کەم دێر ئای شێخان ئەوەتان ئەو قسانە قەینا ئەو دوایی ئێمە خۆمان تەواویەکەین باشە ژیارخان ئەگە فەرمیتە ئێرەوە ئەمڕۆ یادی سە ساڵەی ژیارخان ئەمڕۆ یادی سە ساڵەی دا ئایشەکەنەوە لەم تەمەنانتان زۆرە لێستا یاخود دەمێکەنەتان بۆ ئەم تەمەنە بەڕاستی هەمان بۆ پێشتریش لە ماڵی بەساڵاچوان خۆشببختانە حەزەکەی بێزار بووە با بیبەینەوە ژوورەکەی خۆی خۆشببختانە ئەم تەمەنانەمان هەبووە لەبەرەوەی بەڕاستی من یعنی نامەوێ وەسفی ستافی ئەم ماڵە و لێپرسراوی ئەم ماڵەکەم بەڵام خزمەتێکی زۆر زۆر باشەکرێن لەبەرەوە تەمەنی درێژ زۆرە لە ناو ماڵی بە ساڵاچوانە بەڵام خۆشببختانە تا ئێستا ئەوە ماوەی چەند ساڵێکە تەنها کەسە کە تەمەنی گەیشتبێتە 100 ساڵ بەڵام 16 ساڵمان هەبووە 98 ساڵمان هەیە یعنی زیاتر لە سەروو 60 ساڵەوەن خۆتان نەزانن ئەوانی لە خەڵوەتگەی پیریا ژیانەکەن بەڵام خۆشبەختانە هەشمانە کە ئەگەنە ئەم تەمەنە و بەڵام کە ئەگەنە ئەم تەمەنە بە نەخۆشی بەڕاستی بە بیرچوونەوە زۆر کات بەو شێوەیە ئەگەنە ئەم تەمەنە. لە چ دۆخێکا ئەژین ئەمان؟ لێرە کاتێک کە لێرەن ئەوەی کە هەیە لە چ دۆخێکا ئەژین؟ وەڵاهی لە ڕووی تەندروستیەوانێ زۆر گرنگیان پێ ئەیرێ لە ڕووی مەسەلەن شوێنەکەیانەوە ئا ئێستەیە لە ڕووی باش لە ڕووی تەندروستیەوانێ زۆر باشن بەڕاستی ژیان کردنیان لێرەیە زۆر باشە محاولەمان کردووە بە بەردەوامی هەموو ئەوەی کە پێویستی جلوبەرگ بێ ئەوەی کە خواردن بێ لەلایەن وەزارەتەوە بێ لەلایەن خێرخوازەکانەوە بێ بە هەموو شێوەیەک بەڕاستی هەوڵیان بۆین کە لە هیچ شتێکیان کەم نەبێ.